دەچینە لای تەوەری سێمی گفتوگەکانمان کە بازەوە دەکات ڕێکخراوی ئایندا بۆ پاراستن بۆ پاراستنی ژینگە لە نامەیەکی کراوەدا کاڕاستەی سەرۆکی حکومەتی کردووە بازەوە دەکات لە ئێستادا لە کۆی ئەو پاشماوانەی کە لە هەرێمی کوردستاندا هەیە و بە تایبەتی ئەو پاشماوەی کۆکاری سەرەکین بۆ پیسکردنی ژینگە بەشێکی زۆری پلاستیکە تایبەت بەم بابەتە کە بزانین ئامارەکان بۆ بەکارهێنانی پلاستیک یاخود ئەو پاشماوانەی کە لە ئێستادا لە هەرێمی کوردستاندا زۆرینەی پلاستیکن چیمان پێدەڵێن و کارکردن بۆ ڕێگریکردن لە پیسبوونی ژینگە و هەروەها هەوڵەکان بۆ ڕیسایکڵکردنی مادە پلاستیکەکان کاری لەسەر کراوە چین میوانداری زۆر بەڕێز معروف مەجید سەرۆکی ڕێکخراوی ئایندا بۆ پاراستنی ژینگە لە ستودیۆی بەیانی کورسان نیوز میوانە کاک معروف سپاس بۆ ئامادەبوون بە خێراتی زۆر سپاس دیارە یەکێک لە هەوڵەکانتان خستنە ڕووی ئامارێکە تایبەت بۆی کە ئەو پاشماوانەی کە ژینگە هەرێمی کوردستانیان پیس کردووە بەشێکی زۆریان پلاستیکە ئامارەکان چیمان پێدەڵێن زۆر سپاس بۆ ئەم دەرفەتە ئێمە وەکو ڕێکخراوی خۆمان ڕێکخراویندا بۆ پاراستنی ژینگە بەو پێوەیەی کە هەستمان بە کۆمەڵی مەترسی ژینگەی کردووە لە هەرێمی کوردستانە وە لە ماوەی چەند مانگێکی پێشتریش هەر لە کورسات سوپاسیانەکەین کە باسی مەترسیەکانی زۆربوونی ئۆتۆمبیلمان کرد کاریگەریەکانی لەسەر ژینگە بە خۆشحاڵیەوە دوای بڵاوکردنەوەی ئەو بابەتەمان جارێکی تر لە ستۆدیۆی کورسات میوانین سەبارەت بەو ئاماریکی ئێمە بڵاومان کردوێتەوە بە پێی ئاماری دەستی پاراستن و چاکردنی ژینگە لە هەرێمی کوردستانە ڕۆژانە زیاد لە هەزار تەن پاشماوە لە هەرێمی کوردستانە هەیە بە گشتی و لەناو ئەو هەزار تەنەیە لە 135 پاشماوەکان پاشماوەی مادە پلاستیکی و نایلۆنەکانە کە بەڕاستی ئەمە مایەوەیە کە هەڵوەستەی لەسەر بکرێ مایەوەیە کە ڕێکخراوەکان لایەنی پەیوەندیداری حکومی و تەنانەت کەناڵەکانی ڕاگەیاندن و ئەو کەسانەی کە چۆنەڵێ خەمخۆری زیاتری ژینگە و سروشتی کوردستانن لەبەرەوەی ئێمە سێرچێکمان کردووە پاشماوەکان لەسەر ئاسی جیان بەتایبەتی مادە پلاستیکەکان لە 112 بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستانە لە 135 کەواتە سێ هێندەی جیهان ئێمە پاشماوەی مادەی پلاستیکیمان هەیە بە پێچەوانەشەوە بۆ نمونە ستانداردی جیهانی لەسەر لە ئاستی جیهان بەشێکی هێرزوەری بۆ نمونە ڕووبەری دانیشتوان دەبێت لە 115 بۆ 25 بێ لە وڵاتان ئەویان تێپەڕانەوە بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان ئێمە پێچەوانەی ڕێژە سەوزایەکەین بۆ ئێمە وەکو ڕێکخراوی خۆمان بەشداریمان کرد لە راپۆرتی کەناڵێکی ئاسمانی ئەومان بۆ دەرکەوت کە پاشماوە پلاستیکەکان لە هەرێمی کوردستانە ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونایە دەکرێت کاری زیاتری لەسەر بکەین ئێمە زۆر کەس لە دوای بڵاوبوونەوەی بڵین راپۆرتەکەمان بە خۆشحاڵی و بەشێکی زۆری کەناڵەکانی ڕاگەیاندن سۆسیال میدیا و بڵین ئەوە کاری باشیان لەسەر کرد پێدەچی ئەمایی پرسیار بێ لای هەندێک خەڵگانی بەداخۆیانی هەر خەڵکی خۆشماوای لاتوە هەندێک بابەتی جددی یاخود گرنگ بەوە چێ لایەن شتێکی ئەوە بێ ینی مای گرنگی پێدان نەبێ هەیە تعلیقی داوە هەیە وتێتی چۆن توانیانەمە بپیوانەیە بەڵام ئێمە من دەمەوێت لێرە ڕوونی کەمەوە بە پێی ئاماری دەستەی ئاماری هەرێمی کوردستان دانیشتوانی هەرێمی کوردستانن لە ئێستاە لە ساڵی 22 ملیۆن 150,000 خێزانە ئێمە بە پێی ئەزموی کاری خۆمان بۆ بە پێی درێژایی پشووی ئەم هاوینە بەشێکی زۆر چالاکیمان کردووە لە ناوەندەکانی خوێندنەوانی کە دەوراتیانە بووە یاخود لەو شوێنانی کە فێرخواز بەشدار بۆتیایە ئیتر هەیە کۆمەڵگەی مەدەنی بووە بۆ سنتەرەکانە بووە بەو شێوەیە کە بابەتی دوو بابەتمان بۆیان هەڵبژاردوو یەکەم مەترسیەکانی سفری سەفەری دووەم مەترسیەکانی دەبێ ئاو مادە پلاستیکەکان ئێمە پرسیارمان کردووە لە بەشدار بووە هەم بە مامۆستاکانەوە هەم بەو فێرخوازانی کە بەشدار بوونە ئایا لە ماڵەوە سفری سەفەری بەکاردێنن بڕواتە بێ خولیوە بۆ 200 کەسی تیا بووە 100 دەسی بەرزەوە کردووە باشە کەواتە ئێمە بەرچاوڕوونی خۆمان ئامارێکمان دەست کەوتووە کە بەڵێ لە هەرێمی کوردستانە زۆرترین هاوڵاتی چیەکە سفری سەفەری بەکاردێنێ بەتایبەتی بەداخەوە لە کاتی هەر سێژەمەکەی نانخواردن ئێمە هاتووینە وتومانە ملیۆن 150,000 خێزان ئەگەر ڕۆژانە هەر خێزانێک دوو مەتر بەکار بێنێ کە من بۆ منە جەنابەت خاتوونێکی ئەگەر لە ماڵەوە گریمان بەکاری بێنی ئایا خێزانێک دوو مەتر بەکارێنێ نەخێر یعنی تەنها بۆ ژەمێک بواچێ دوو مەتر بەکار بێنێ بە پێی ڕێژەی بڵێن ئەندامانی خێزان کە دڵنیاین هەیە لەوەش زیاترە
ئێمە هاتوینە وتومانە ئەگەر هاوڵاتیەك یا خێزانێک لە هەرێمی کوردستانە ڕۆژانە تەنها 2 متر بەکاربێنێ ئەو ڕێژەیەمان بۆ دەرچووکە بڵاومان کردوێتەوە 2300 کیلۆمەتر کە ئێمە وەکو ڕێکخراوی خۆمان ئامادەیمان دەربڕێ وتومان هەر جیهەتێکی مەعنی حکومی یاخود چاودێری بێن داوای ئامارمان لێ بکەن ئێمە ئامادەین بیسەلمێنین و بۆ پاڵپشتی ئەو کاری کە ئێمە کردومانە ئێمە گروپێکی ژینگەیی هەیە کە بەداخەوە مە ئاڵێم نزیکەی 100 هەزار هاوڵات بڵین ئەندامی تیایە کەواتە ئەم گروپە دەبێت ژینگە دۆز بن ئێمە بۆ پاڵپشتی ئەم کاری خۆمان ڕاپرسیەکمان کردووە لە دوێنێ و نزیکەی 2000 کەس بەشدار بۆ تیایە زیاد لە 150 بەرەو سەر بەڵیان لێداوە کە بەڵێ سفری سەفەری لە ماڵەوە بەکارێنین بەشێکی هەرە کەمی ئەڵێ نەخێر و ئێمە هاتوینە دوو ئۆپشنمان پێداوە وتومانە لە 1 متر بۆ 5 متر لە 5 متر بۆ 10 متر زۆرینەیان سەحیان لەوە داوە کە لە 1 متر بۆ 5 متر بەکارێن کەواتە ئەوەی کە ئێمە عفوان ئەوەی کە ئێمە وتومانە 2 متر بڕواتان هەبێت 2 مترەکە نەک ئێمە دڵنیاین زیاترە 2 مترەکە بەس بۆ میوەیە بۆ نەکاتی چەرەسادەکە ئەخۆی بەڵام وەکو وتمان هەر هاوڵاتیەک ئەگەر سفرەکە بەکاربێنێ ئێمە دڵنیاین ژەمی 2 متر بەکارێنێ بەڵام ئێمە دەمانەوێت لایەنی پەیوەندیدار ئێمە وەکو ڕێکخراوی خۆمان کارێکمان دەست پێکردووە پشتیوان بەخوا ئەیسەلمێنین لە داهاتووە لە ئاستی کارگەکان لە ئاستی فرۆشگاکان دەیسەلمێنین لە هەرێمی کوردستانە ڕۆژانە چەند پاژماوەی پلاستیکی لە هەرێمی کوردستان هاوڵاتیان جاری ئەم هەنگاوە کەواتە بەس لە ئاستی ڕاپرسیەکە بۆ هاوڵاتیان نەگەیشتۆتە ئاستی کارگە و با بڵێین فرۆشگاکان نەخێر لە داهاتوودام هەنگاوەش دەست پێ دەکەن ئێمە لەگەڵ 1-2 لایەنی مەعنیا بەتایبەتی ئەنجومەنی پارێزگای سلێمانیە قسەمان کرد بە ڕستگاگ ئازاد پێمان باش بوو کە ئەم بابەتە بەتایبەتی لەسەر ئاستی پارێزگای سلێمانی و ئێمە ناڵین سلێمانی لە هەموو کوردستان ئەم مەترسی هەیە هەولێر بە هەمان شێوە دۆک بە هەمان شێوە سلێمانی بە نمونە گوتمان با ئێمە دەست پێشخەریکەین لەگەڵ ئەنجومەنی پارێزگایە ئەم بابەتە قسەی لەسەر بکەین بەڕێزیان ئاماژەیان بەوە کە دەکرێت ڕاپۆرتەکەمان گشتگیرتر بێ بۆی بەرزیکەینەوە بۆ لایەنی پەیوەندیدار یعنی لایەنی پەیوەندیدار چۆیە بۆ نمونە لیژنە تایبەتمەندیەکانی پەرلەمان و ئەنجومەنی وەزیرانیش ئەو کاتی ئێمە بەنیازی چین ئێمە ناین تەنها لە سفرەی سەفەریە کورتی کەینەوە دێین باسی سفرەی سەفەریەکەین باسی دەبێ ئاوەکەین باسی قاپ و کەوچک و گڵاسی سەفەریەکەین کە ئێمە بەشێک لە هاوڵاتیان سوپاسیانەکەین کە کۆمێنتیان بۆمان نووسیوە وتویانە قاپ و کەوچک و گڵاس یاخود دەبەی سەفەری مەترسیداترە بەڵێ ئێمە ژواڵین بۆ نمونە ئەگەر هاوڵاتیەك لە 1 شوێنێکە دانیشەیە بۆ نمونە 1-2 قاپی سەفەری بۆ بێ کەوچکی بۆ بێ گڵاسی بۆ بێ ئەمە 3-4 ماداکە بەڵام ئیحتیمالی خێزانێک 1 جار سفرەکە ڕاخەن بۆ نمونە ئەگەر 2 متر بێ بۆی ئێمە بەنیازی ڕاپۆرتەکەمان گشتگیرکەین کاری باشتری بۆکەین باسی مەترسیەکانی لەسەر ژینگە لەسەر تەندروستی لەسەر ئاژەڵ و باڵندەکان یعنی ئێمە با هەروە نەزانین کە ئەم مادە سفرەیە یاخود پلاستیکە کە فڕێدێنە سەر زەوی تەنها لاوەکی و تەنها بۆ مرۆڤە نەخێر ئێمە مەترسیمان هەیە کە ئەم پاژماوانە ئەچێتەوە ناو ڕووبارەکان دەچێتەوە ناو ئاو و بەهێندەی مرۆڤ مەترسی بۆ گیانلەبەرەکان هەیە کە لە ناو ئاوەکانایە باز لە ئامارەکان کرا و هەوڵەکانیش بۆ گشتگیرکردنی ئەم بابەتە هەنگاوی بۆ دەنرێت لەپاڵ ئەم مەترسیە کە ئیستا هەیە بەکارهێنانی مادە پلاستیکەکان بەو ڕادەزۆرە کە پاشماوەیە لە هەرێمی کوردستان ڕێگە چارەسەری گونجاوی بۆ دانراوە یاخود چاوەڕی لایەنی پەیوەندیدار دەکەن لە هەوڵەکانی دیکە ئێمە ئەوەی کە ئەم ڕاپۆرتی کە بڵاومان کردوێتەوە تەنها دەستخستنە سەر مەترسیەکە و برینەکە بووە وەکو وتمان لەو ڕاپۆرتی کە بەنیازی نامادەیکەین ڕێگە چارەشمان داناوە و من دەمەوێت لێرە هەندێشت بڵێم یعنی یەکەم لەو باوەڕەیەم یەکەم هەنگاو کە ئێمە بینین هۆشارکردنەوەی خەڵک بێ یعنی بەواچێت لە هەندێشتا خەڵک حکومەت و لایەنی پەیوەندیدار بە تاوانبار بزانێ زۆر بابەت باسەکەن کە ئێمە ئەڵێین بابەتی ژینگەیی ئەڵێ حکومەت بۆ نمونە بۆ فڵانشت ناکە بەڵام ئەم بابەتەیان پەیوەندی بە هۆشیاری تاکەوەیە من پێشەوەی بێمە ناو بەرنامەکەی بەڕێستان و سێرچێکم کرد لەسەر ئاستی جیهانیش مادەی پلاستیکی زۆرە کە بەداخەوە من ئەم بەیانی شتێکم بینی دەڵێ لە 101 پاژماوەی پلاستیکیەکان لەسەر ئاسی جیهان جارێکی تر ڕیسایکلی نەکرێتەوە کەواتە لەوێش فڕێ ئەدرێ لەوێش بە خەسارە چیە بەڵام ئێمە دەبێت یەکەم هەنگاومان چی بێ هۆشیارکردنەوە بێ و ئێمە هەر لەگەڵ بەڕێوەبەرایەتی و قافی سلێمانیش قسەمان کردووە کە کۆڕێک یاخود بابەتێک سمینارێکی تایبەت لەسەر مادە پلاستیکیەکان بۆ مامۆستایانی ئاینی ئامادە بکەین ماوەسایانی بەڕێز لە مینبەرەکان و هاوڵاتیان هۆشارکەنەوە
یکم هنگاو ایم دبی بینی بیگری نبر و شعری تاکه دوم بشه کی دگرت و با حکمت لطیا بودمون ایم بداخو بشه کی هر زوری امپا ماده پلاستیک و نایلونی آنها لچو آدیان لدروی هریم کردستان دیا بودمون ل ایران ل ترکیه ل صین ل هر ولایتی کتر دکری ایم ل ری خالص نور و گمرگی کانوا حکومت اگر ما بستیتی خو اگر حکومت هاو کارمان نبی ایم صد راپورتیش بلاو کینوا باو چیز لبابت کنه گور ایم دا یک اگل داو کاری کن من اویا بعد زیاد بکری رسر ماده پلاستیک کن بو اوی هر کسی آرزو نکا که چوه ولاتی بود من ام ماده جهرایوی دجمنی جنگی بکا آسانترین شو بین تنا ولات ولیرا بود من یک لایک اتو دکری هنگاوی دو من لدوی هوشیار کنه وکا اجراءات حکومت به و بابتی کتر ایم که بنیازین آماجی پیبدین باسی لان آبوریکی کین یعنی هاولاتی هوشیار کین و آیا توی بررس لماوی سالی که چند دینار چند هزار دینار ادی به ماده پلاستیکی و لدوای چند خولکی او پاره فریدی تناو سروش تو او باسی اگر لان جنگی کش نکه من لو باوریم ام سی رگاه بگرین بر هوشیاری لان اجراءات حکومت دوم مسئله لان ماده کن و لان تندرستی و جنگیش گمانی تیانی یعنی بچوکترین شد او ماده پلاستیکی اگر ایما بخینه سروش تو هیچی لسه سال کم تر تمانینیه و یکی کن لو هکارانی که لزوترین کات اتوانی بلاو بیتو بون من ماده ایکی سوکا ببا بلاو بیتو بون من بباران بلاو بیتو کواتا ایما اونی بلین لیک شوین فرما داوت الین جاریک بون من دین کوا کریتو کواتا ایما باسی مترسی کان باسی رگا چارکان بگرینه بر او کاتش اکیویت سر هوشیاری تاک بله کاک معرف لوره گه چار سران جاری که دیکه ریسایکلین با ماده پلاستیکی کن هنگاوی که دیکه نبید با چار سر کرنو کم کرنوی ام ماده پلاستیکیانی که لجنگی هریم کردستان هم؟ بیا گمان، ایم هریم کردستانی که گلو گرفتانی که زور جا باس ما کردوا بدا خوا مسئلی دوباره بکاریانانه و ریسایکلین من نیا ایم همو من او راستی از زنی که لحریم کردستان پاش ماوکان من نکر ماده پلاستیکی یعنی سببی داتا و امارکان لسطا چلو پینج بو پنجای پاش ماوی حریم کردستان خوراکا بون من لسطا سی پی ان جی ماده پلاستیکی اگر بیتو لانی پیوندی دار حکومت یا خود کرتی تابت بین کارگی ریسایکلین دابنین او ایما چی ما دسته که بین ایما ناتو این بلی ناب ماده پلاستیک بکار بیه او کاتا لانی تندرسته که من پارز راو بیه لانی جنگی که من لری ریسایکلین و پارز راو بیه و لانی آبوریش ایسا بو زانیاری تان اگر ایما لشاری سلیمانی بون من چندین تیم هبه بو کوکردنوی او پاج ماوانا دزانی چن هلی کار بو خلق رقصیه بله. و یکی که تل لو بابت هر گرنگانه وی که برز باسه که مازده مسئله ریسایکلین ایم ام پاری که همانا نچه تا دروی ولاد او کاتا بون منه لنا ولاد آلوگوری پیه کریه هاولاتی بو کارگه با کارگه جاریک تر ریسایکلین کاتو جاری تر ماده پلاستیکی کانی لیه دروسه که دیتو بازار کواتا بابت ریسایکلین جی که لو بابتانی که ایم جغتی لیه که نوا که لحنیمی کردستان ایسان نزیکی اوی به پی آمار دست ما کود بیا نزیکی 22 کارگی گورو بچوکه یا بلان بداخو بشه که هر زوری کارگکان کار ناکن دکره حکومت هاوکار بیلن بابته یا و من دلیام اگر کار آسانی با خلق خلق آماده ایتی یا کارگ دا به نجاری کتر پاش ماوکن ریسایکلین بکات و نبیت و کاری پیزبونی جینگا لعنی تندرستی و زیان به حالات یاد. بله، زور سپاس بارم کنکن، سپاس و معروف مجید که برای زیان و سروکی رخلاوی اینده با پرستنی جینگا لسر او بابت رو کنو دانی، سپاس با آمده بونی برستن.